بەسەدان هاوڵاتیانی بەحرێنی دوێنێ شەمە بۆ شەشەمین ڕۆژ لە دەرەوەی ماڵی شێخی شیعەکان گردبوونەوەی ناڕەزاییان ئەنجامدا. خۆپیشاندەران لە ڕۆژی سێشەمەوە لە دەرەوەی ماڵی شێخ عیسا قاسم گردبوونەتەوە دوای ئەوەی حکومەتی فرمانڕەوای بەحرێنی سوننە ئاینجا مافی هاوڵاتی بوونی لە شێخ سەندەوە. ئەما نیشانەیەکی نائارامی ڕوو لە هەڵچووە لە بەحرین کە بەهۆی گرتنەبەری ڕێوشوێنی توندە ئامێزی ئەم دواییانەی حکومەتی بەحرێنی لە دژی گروپی ئۆپۆزیسیۆن پیادەی دەکات. حکومەتی بەحرین شێخ عیسا قاسمی ئاینزای بە خۆڵقاندنی کەش و هەوای تائیفەگەری توندڕە و تۆمەتبار دەکات، هەروەها بە پێکهێنانی ئەو گروپانەی کە پەیڕەوی ئایدۆلۆژیای ئاینی و سیاسی دەرەکی دەکەن وەک ئاماژەیەکی ڕوون بە ئێرانی زۆری نەشیعە. پشتیوانکارانی شێخ عیسا قاسم و گروپەکانی مافەکانی مرۆڤ ڕەخنەیان لە بڕیارەکەی حکومەتی بەحرێنی پەیوەست گرتووە و بە گرتنەبەری ڕێوشوێنێکی توند لە قەڵەمی دەدەن و دەڵێن ئەمە بە مەبەستی دەمکوتکردنی سەرجەم جودابیرانە لەو دورگە بچووکەدا. راپەڕینەکانی بەهاری عەرەبی کە لە ساڵی 2011ەوە دەستی پێکرد نائارامێکی بە ئاستێکی کەم لە بەحرێنی لێکەوتەوە، کاتێک شیعی زۆرینەی وڵات و لایەنانی دیکە داوای ئازادی سیاسی زیاتریان کرد. گروپی چالاکوانانی دژ بە حکومەتی بەحرێنی وێنەی شێخ عیسان بەرز کردوەتەوە و دورشم دەچڕن.